سلاتان لێبێ هاوڕێیان لەوانەیشتی پێدانگەیشتینەوە لە بەشی گفتوگۆکان گفتوگۆیەکی ترم بۆ ئامادەکردوون دەست پێ دەکەین. ڕستە یەکەم دەڵێتە دو یو هاف ئەکا سەیارەت هەیە؟ یس ئای دو بەڵێ هەمە. هاوڕێیان ئەمە بە تێبینی بنووسن دو ئەگەر پرسیارەکە دووی تێداوە، یعنی پرسیار بە دوو کرابوو وەڵامەکەشی دەبی دووی تێدابی. ماشە مەسەلەن ئەگەرە وڵ بوو وڵ ئێرەش دەبێ یس ئای وڵ. ماشە ئەمە ئەو وات کایند ئۆف کار دو یو هاف، چ جۆرە سەیارەیەکت هەیە؟ ئای هاف ئە هۆندا، هۆندایەکم هەیە. ئیزت نیو؟ نووە؟ نۆ ئیتس ئۆڵد، نەخێر کۆنا. ئەمە ئۆڵد وتمان تەمەن، بەڵام لێرە بە مانای کۆندی. ئەمەش بزانن دو یو تەیک کێر ئۆف ئیت، یعنی ئاگاداری ئەبیت؟ یس ئای ویش ئیت وانس ئە ویک، بەڵێ هەفتەی جارێک ئەیشۆ. دو یو چینج دا ئۆیل، ڕۆنەکەی ئەگۆڕیت؟ یس ئای دو. تەماشاکەن لێرەش بە هەمان شێوە دو یو، لێرەش دو، پرسیار بە دوو کرا، وەڵامەکەش بە دوو درایتەوە. ئەمە ئەوە. تا وانەیەکی تر خواتان لەگەڵ، بمێنن سەلامەتی.